سستایش بۆ پروردگاری جهانیان و درود و سەسلامی خوای گەورە لەسەر پێغەمبی ئازیز خۆشەویسممان سل الله و عليه وسله بەناوی ڕێخراوی ڕووناشی بۆ پەرەردە و فێرکردن و لە بەرکردنی قورآانی پیرۆز جوانترین و گەرمترین بە خێرهتنی هم و لایەک دەکەین بە خێرهتنی هەموو مامساایانی سوە و کەساەتیە ئداری و سیاسی و کۆمەڵەتیەکان و خوشکانی گران قەدر و گەنج و لاو و منداڵە جوان و چاوگەشەکان بە تایبەت بە خێراتنی جناوی پارێزگار دەکەین هێوادارین سەلامە و تەمەنددرێژ بێ و بەردەوام هەوێنی ئەم کۆڕە خێر و پڕپێزانە بێت بەێزان شازی دەکەین بەتەشری بهێنانتان و ئامادەبوونتان لە دومین ئاهەنگی بەخشیی موڵی ختممی قرآن لە خراعای قآانیدا کە لە شاری ڕۆشنبیری و پێشکەوتندا ئەنجام دەدرێت و جێگەی دڵخۆشیە کە کاروانی زانست و زانخوازی لە وڵاتی خۆشەویسمماندا سەرڕای ئەو هەموو کۆسپ و گرفتەی کەلژیانی ئەم سەردەمەدا سەری هەلداوە هێز و وزە و توانای خۆی زیاتر و فراوان دەکات. و فێرخوازان بەردەوام هەلگری مەشخەلی زانستبوون کە هیوابەخشی و گەشینیان کردوتە خەڵات بۆ هەمووانوە دەیانەوێت ببن ئومد لە کاتی بێ ئویددەکاندا. بۆیە هەموو دڵخۆشین کەەم ساتە پیرۆزە لە خزمەتتی قورآن و هەڵگرانی قآان داین و پۆلێکی تر لە خزمەتکارانی قآن لە قافڵی زانست و ڕووناکیدا، ئاڵی خزمەتکارییان لە خزمتی ئێوەی خۆشەویستدا هەڵ کردووە و دڵخۆشن بە ئامادەبووان، دڵخۆشن بە ئێوەی سەرەر کە لەم ئا هەنگگە پرشکۆیەدا ئامادەبوونتان هەیە. بەڕێزان، ڕێکخرای ڕووناچی وەک قوتابخانەیەی پەروەدەیی و زانستی خۆبەخشانە وە هاو ئاهنگ لەگەڵ هەموو تاکو و قوتابخانە و دامزرااوەیەشی دیکەی خەمخۆر. خزمەتی خۆی لە بواری پەرەردە و فێرکردن و لەبەرکردنی قورآانی پیرۆز دەست پێکردووە و مڵەتی کاری خۆی لە فەرمانگەی ڕێکخراوەنا حکومیەکانی سەر بە حکوومەتتی هەرمی کوردستان ورگتووە لە ساڵی٢ 2030 بە کۆدی ژمارە 4١. و کار و خزمەتەکانی پاژ یارمەتی خخوای گەورە بە هەوڵ و هیممەتی ماموساایانی مادوونەنااس و قورآان دۆست بەردەوام. لە گەشەسەنددن و فراوانبوونددان، سواز بۆخوا. بەڕێزان لایەنە گرنگەکانی بەڕێوەبردنی کۆمەلگەی سەرکەوتو خۆیان لە پەیوەندی تاکەکان بەرامبەر بە یەکتر دەبینەوە. کاگەر هەمووان بەرامبەر بە ئەرک و مافی خۆیان عاشابن ئەوە کەمترین حاڵەتی ناتندروست لە ژیانی کۆمەڵایەتیدا دەردەکەوێت. کە بە کورتترین پێناسە پێغەمبەری خۆشەویستمان عليهی سەلاات و وەوسسلام، نەشە داڕێژی ئەو یاساعەیە و دفرمێت المسللم و من سلیمة المسلمونە ملیسانانی ه وده. و دیارە بۆ سرخستنی هەر ببارێک کەسو لایەن و لاینی پسپور ڕۆلیسەەرکی دەبینێت وڕێکخرای ڕووناچی لە بواری پەروردەدا یشیکە لە ئالا هەلگرانی ئەم پاممە پیرۆز کە کاری پێغمبانە سلامی خدایان لەسربێت. و خدای گەورە دەەرمێت أعوذ بالله من الشيطان الرجيم هو الذي بعث في الأميين رسولا منهم يتلو عليهم آياته ويزكيهم ويعلمهم الكتاب والحكمة وهرها فرمان من بيدكات ببيزبون بي أمكارا ولتكن منكم أمة يدعون إلى الخير ويأمرون بالمعروف وينهون عن المنكر وأولئك هم المفلحون و ئەمە مانای ئەوە نییە کە چین و توێژە جیاوازەکانی ناو کۆمەلگا لەم بوارەدا کار نەکەن بەڵکو و پەرەردە هاوشێوەی خوێن لە جستەدا جەستەی ژیانی کۆمەلگای پێوە بندە و ئەگەر لە هەر شوێنێک برین هەبوو هەمووان بۆ چارەسەرکردنی دەکەونە ئامادە باشیەوە بە تایبەت پیامی ئێمە بۆ دایک و باوکو و مامۆسایانی قوتابخانە کە ڕاستە وخو ڕۆژانە بەرکەوتنیان لەگەڵ ژمانەیەکی زۆر لە کۆمەلگادا هەیە پێویستە ئەم فەرمانە. کە خەمخۆریە بۆ پەرەردە فرامۆژ نەکەن و هاو کار بن و هەروەها دڵنین کە مامۆسایانی خەمخۆر لە مزگەوت و لە دەرەوەی مزگەوت پێشەنگی ئەم پرۆژە پیرۆزنەن بۆ هەمووان بۆیە ئەرکی هەموو لایەکە کار لەسەر بەهێزکردنەوەی لایەنی پەرەردەی ڕۆلەکانمان بکەینەوە تا خونە خواسە منداڵەکانمان کە بەرهەمی ژیانی دنیا و دواڕۆژمانن لە دەسمان نەنشند. بەڕێزان لە کۆتاییدا دەڵین ڕێخراای ڕووناتیی وەک خزمەت کارێک ئەم ئەرکی هەڵگرتووە کە داواکاری لەخوای گەورە بەردەواممان کات لەسەر ئەم ئەرکە پیرۆزە کە پێی بەخشیوینوە داواکاریین لە ستافی ئیدارە و مامۆساایانی ڕوونای کەشایی ئەوەن نازناوی پێشەنگبوونیان پێ خەڵات بکرێت. بەردەوام لەگەڵ فراوانکردنی ئەم خزمەتتە پیرۆزە دابن کە هاوکات جگە لە خزمەتکردن و ئاوادانکردنەوەی کوردستانی عزیزە پاداشتی بێسنووری پەروەردگار بۆ خۆیان بسۆگەردەکەن. كأجريان للا خواي قورا أجرهم بغير حساب كالبواري قشتي دابن ابن باشتريني كوملغاو برفتاري جوانو دور لهم إرهاب تندو تيجي ولادانك خير الناس ينفعهم للناس ولبواري تاي بدا كفير كردني جوان خير وجوان جوان يشتنو جوان كاربي كردني قرآنا دبن بخيركم من تعلم القرآن وعلمه بەڕێزان لەماهگەدا کە ئاهنگگی شایەتیددانە بۆ دووەمین پۆلی خوشک وبرا کە ختممی قآیان بە مۆڵت لە ماوەی دوو بۆ پێ سالڵ تەواو کردووە و پێغەمبەری خوۆشەوییسمان سەل الله و عليه وسلم مامۆستایی مۆڵت پێدانی سرەچیە بۆ هاوڵانی و مۆڵەتی داوە بە هەندێک لە هاوڵاتانی لە بواری فێرکردنی قآندا و دەفەرمێت قورآن لەم چوارکە سەوەربگرن، خون قآنە من عرباح. عبد الله بن مسعود وابي بن كعب ومعاذ بن جبل وسالم مولى ابي حذيفه اما يك قطاب خانه ك كبير من علي صلوات و سلام دائم سره دو شايتي جوان خوین نو قران ان ودادت و اي مشل رخري رونا چی ام شايتي دانه دكين دو همين دياري بو کومل جاي عين پرورمن كما مستيان مولات بيدراو پيويست بي اگادر بن اركن زيارت بو چا ورواني زيارت يان ليدکريت که لوي لوی که خوای گوره پی بخشیون و پی خمبری خوشویس من پی اندکات به اهل القرآن اهل الله وخاصته كأم که اما او دخوازید زیاتر لتقوا دا قال ببنو درو و ناو یان رازاوتر بکن بر رفتار جوانکان تالن زیکانی پی خمبری خوشویس بن علیه السلام که دفرمید اقربكم مني مجلسا يوم القيامه و حاسین وکم ئەخلاقا وە ڕێگر بن لە هەر کەم تەرخەمیەکوە لە خۆبایی بوون و نەبەهەوەکارێکی نەرێنی چ بۆ خۆیان و چ بۆ کۆمەلگا وە ببنە پەروەشیارێکی پر لەخێر و زانست بەخش بۆ هەموو تاکییک بەبێجاوازی، وەڕووناکی و خێری نەبرااوی قورن بگەین نەناو دڵەکان تا تاکو و خێزان و کۆمەلگەش بەگشتی لە هەموو قەیرانێک ڕزگاری ببێت وە کۆمەلگای ئازی زیشمان خێرار. بۆ ژین و ژیای شارستانیەتی ڕەسەنی کووردەواری بگەڕێنی نەوانێ. دووبارە و سەدبارە بە خێ بێن خێرتان هێنابێت وە خێر ببەنەوە سەلاەت و تەندروست بن و بەچوون نە دەرەوەتان لەم ئاهەنگە قآانیەدا، هەموو تەنگ و چاڵەمە و نەخۆشی و ناخۆشیەیەکی دیار و نادیاران لە ژیانتاندا بچێتە دەرەوە و بە کامانی و خۆشببەختی، كاروان سراي جيانتان اوادارب كنوا والسلام عليكم ورحمه الله وبركاته